کۆمەک و خۆراک و هاوکاری ئاراسی ئیدارەی گەرمیان کراوەکە لەلایەن ئیدارەی گەرمیانەوە بە شێوەیەکی ڕێکخراو دابەش بکرێت بەسەر ئەو برا ئاوارانەمان کە هاتوونەتە سنووری ئیدارەی گەرمیان بەلای خۆشەوە بەڕێز سەرپەرشاری ئیدارەی گەرمیان سوپاس پێزانینی خۆی بۆ ئەو هەڵوێستە جوانەی بەڕێز کاک شێخلاور دەربڕیەوە ئێمە سوپاسیان دەکەین و هەروەها سوپاسی ئەو شۆفێرانیش دەکەین کە خۆبەخشانە هاتوونە و کۆمەک و هاوکاریان گەیاندێتە ئێرە بەبێ بەرامبەر و ئێمە وەکو ئیدارەی گەرمیان سوپاسی هەڵوێستی ئەوانیش دەکەین و خۆشبەختانەوە ئێمە لە کۆگاکان ئیدارەی گەرمیان ئەو شتومەکانە دادەنین و دوای ئەوەش بە شێوەیەکی ڕێکخراو لە ڕێگەی تیمەکانمانەوە دابشێکین بەسەر سەرجەمە و خێزان و ماڵانەی کە هاتوونەتە سنوورەکە. Gracias.